کەماوی لە هەولێر سەرچاوەکانی ئاو لە هەولێر سەرزەوی ١٣٥ و ژێرزەوی ١٦٥ ئاستی قوڵی بیرەکانی ئاو تا دێت زیاد دەبێت ئاستی قوڵی بیرلێدان بە پێی ساڵ ١٩٩٦ ١٢٠ مەتر ٢٠٠٣ ٢٠٠ مەتر ٢٠١٠ ٣٠٠ مەتر ٢٠٢١ ٥٠٠ مەتر ٢٠٢٢ ٦٠٠ مەتر لە ٢٠٢٢ نزیکەی ٣٠٠ بیری ئەوش چیان کردووە کابینەی نۆیەم بۆ کەمکردنەوەی کاریگەریەکان ١٣٨ بیر لێدەدات کار دەکات بۆ جێبەجێکردنی پرۆژەی ئینفراستراکچەر